قودس کێشەی منە سوور و پڕخوێن کراوە لە هەر لایەک قودسەکەم گەمژە مەبە نیشتیمان نا باسی دین دەکەم مەڵێ لەسەر ئێمە ئەوان نەیان بوو دەنگێ پیرۆزی دینە واجبە گیانم فیدا دەکەم زامار و خوێناوین منداڵ ژن پیر بە دڵی غەم و بە چاوی پڕگریان تەماشا دەکەم ئەوان بۆ موسڵمانان هەموویان کەڕ و کوێرن خوددا بینێرە بۆیان سەڵاح الدینەکەم خوددا بینێرە بۆیان سەڵاح الدینەکەم تا پڕ لە خوێن بکە دڵ و ڕوحی بۆگەنیان ئەوسا پڕ بەدەنگ ئەلحەمدولیلا دەکەم ئەلحەمدولیلا دەکەم بەڵێ قودس کێشەی منە قودس کێشەی منە قودس کێشەی منە